زمان و ئەدەبی کوردی پۆلی حەفتەمی بنەڕەتی لاپەڕە 59. لەوانەی ڕابردوو هەندێک لە ڕاهێنانی سێم لە ڕستەی دانا، بەڵام هەندێک وشەم لە ڕستەی دانا، هەندێکیان مایەوە، بەڵام ئەوڕۆ دیسان هەموویان لە ڕستەی دادەنێمەوە. ئەو وشانە: دەوەرێت، بوو، گریا، دەبێت، ئە، فیشکاندی. دەوەرێت کارەکی تەواوە، گریا تەواوە، فیشکاندی تەواوە، بەڵام بوو، دەبێ و ئە کاری ناتەواون. تەواو و ناتەواو کاتە تەواو و ناتەواو. ئێستا دەوەرێت لە ڕستەی دانێم. لە پایزدا پەلکی دار دەوەرێت، گەڵای دار دەوەرێت. بوو، ڕەنگی کراسەکە پەمەییەکی کاڵ بوو، یان ڕەنگی کراسەکە پەمبە بوو، کاڵیش پێویست نییە، پەمبە بوو یان هەرچ ڕەنگەک بی. دەبێت، ئاو کە کوڵا دەبێت بە هەڵم، ئاو کە کوڵا دەبێت بە هەڵم. دەفیشکێنێ، ئەژدیهایە گەورەکە ئاگری لە دەم دێتە دەرێ و دەفیشکێنێ. وەک ئەوەی دەفیشکێنێ دەنگ دەنگی ئاگر و شتی ئەوها بی کە زیاتر وەچی وشەی ش پیتی ش'ی لەگەر بی دەفیشکێنێ. یان شەمەن شەمەندەفەڕەکە بە خێرایی ڕۆیشت و فیشکاندی یان دەفیشکێنێ. گریا، منداڵەکە کە چاوی بە باوکی کەوت لە خۆشیان گریا. ئەوجا ئه بۆ وێنە یەک لەو گوڵانەی لە کوردستان دەڕوێن، ناوە زانستیەکەیان بە لاتینی ئەو ناوەیە، بەڵام ناوە کوردیەکەی گوڵی ئەستێڵە، ئەستێڵ. ئەوە ئەوە. ئێستا تەواو بووم لەو لاپەڕەیە، لاپەڕە 60. ڕاهێنانی ژمارە 4، وەڵامی ڕاست هەڵبژێرە. کتێبەکانت خاوێن ڕابگرە، ڕابگرە کارە، کارەکی تەواوە، بەڵام لێرە تەنیا ئەو ئه مانای چیە لێرە؟ ئایا کاری ناتەواوە، جێناوە یان ئامرازە؟ وابزانم جێناوە، چونکە کتێبەکانت ڕابگرە، خاوێن ڕابگرە، کتێبەکانم خاوێن ڕابگرم، کتێبەکانمان خاوێن ڕابگرین، کەواتە دەگۆڕێ بە گۆڕانی جێناو. ڕستەی دووەم، دیمەنی ڕەشماڵی کورد دڵگیرە، دڵگیرە لێرە کاری ناتەواوە، چونکە لکاوە بە ئاوەڵناو بە سیفەت. برنجەکە خوسابوو، برنجەکە خوسابوو کارەکی تەواوە، خوسابوو. وەک ئەوەی وایە برنجەکە ڕژابوو، برنجەکە خوسابوو. دار بە گەورەی ناچەمێتەوە چییە؟ ناچەمێتەوە جێناوە. ئەوان بە گەورەی ناچەمێنەوە چونکە دەگۆڕدرێ بە گۆڕانی بکەرەکە. ڕەشەبای سلێمانی بەهێزە. نازانم ئایا ڕەشەبای سلێمانی دەبوایە ئەوها نووسرابا، دەبوایە ڕەشە بە تەنێ بای سلێمانی بە تەنێ یان کو؟ ئەوجا ئایا ئەو ڕەشەبای سلێمانی چییە؟ پاشگرە؟ ڕەنگە پاشگر بی. ئامرازە، بەڵام باوەڕ ناکەم کار بی، کاری ناتەواو بی. ڕستەی شەشەم، چیرۆکەکە بەسوود بوو، چیرۆکەکە بەسوود بوو ئەوە کاری ناتەواوە، چیرۆکەکە بەسوود بوو. سوودی هەبوو. ڕاهێنانی پێنج، شلۆڤە کردن، منداڵەکە پێدەکەنێ، منداڵەکە ناوە، ناسراوە، بکەرە، پێدەکەنێ، کاری ڕانەبردووە، تێنەپەڕە، یەت، جێناوی لکاوە، بۆ کەسی سێیەمی تاک، بۆ بکەر دەگەڕێتەوە، ئەم ڕستانە شلۆڤە بکە، ترێ، هەروەکو ئێرە ناوە، ناسراوە، بکەرە، پێگەیشت کاری پێگەیشت کاری چیە؟ پێگەیشت کاری ڕابردووە کارە چ ڕابردووە و ت پێگەیشت هیچ ت نییە و ت هەر لەگەڵ پێگەیشتەکەیە ڕەنگە ئەوها بێ. پرس دووەم سێوەکە مزر بوو سێوەکە ناوە بەڵام ناوە و ناسراوە و بکەرە. مزر مزر تەواوکەرە، سیفەتە، ئاوەڵناوە، بوو، کرداری. سێوەکە بکەر نییە، ببور، سێوەکە بکەر نییە. سێوەکە ناوە، ناسراوە، بەڵام نیهادە. لێرە ئیشەکی ناکا سێوەکە. نیهادە، ببور. بوو، کارەکی ناتەواوە، لەگەڵ مزرەکەی دەبنە گوزارە. مزریش مانای چیە؟ مزر واتە نە نە شیرنە نە ترشیشە، تۆزێک بە لای ترشیدا دەڕوا، ئەوە پێی دەڵێن مزر لە تام کردنەکەی. لاپەڕە 61 ڕاڤەکردنی پەیڤەکان. پەیڤ، وشە، واتایەکەی. وشە واتایەکەی. پەز واتە مەڕ و بزن و مێگەل، مەڕ و ماڵات. دناڤ گۆمێدا لە ناو گۆماوەکە. نەدەگەیشت واتە نەدگەهتێ، نەدگەهشتێ، ناگاتێ، نەدەگەیشت. چەقەڵ ئاژەڵێکی کێوییە لە ڕەگەزی سەگە. گەورەیی، مەزناتی، پێگەیشت، پێگەهی، خوسابوو، نەرم بوو. خوسابوو. ئەگەر ئەگەر خوسابوو مانای نەرم بووبی، دەنا خوسابوو، ببورن، وامزانی خوسابوو وەکوو ڕژابوو شتەکی ئەوهایە، بەڵام ئەگەر خوسابوو نەرم بوو، بەڵام نەرم بوو لێرە ئایا دەتوانم بە دوو جۆر داینێم. نەرم بوو وەکو ئەوەی سیفەتە وەکو ئەوەی وەکو ئەوەی کاریشە بەڵام ئەگەر بەڕای من ئەوهایە ئەگەر وشەکە لکابوو بە بوو ئەگەر لکابوو بە وشەی دەبیتە کار ئەگەر نەلکابوو بە تەنیا بوو ئەوها ئێستا نەرم بوو لێرە بە تەنێیە نەرم بوو ئەوجا ئەو کاتی دەبیتە نەرم بە تەنیا و بوو بە تەنیا بوو لێرە دەبی کاری ناتەواو بەڵام لێرە خوسابوو بەیەکەوە بی ئەمن ئەوهای دادەنێم کە کارەکە کرایە کە کە برنجەکە خوسایەوە ئەوجە نازانم. ئێستا دێینە لای بابەتەکی نوێ، بابەتی دیارخەری ناو یان تەواوکەری کار. دیارخەری ناو یان تەواوکەری کار. دایکی شەهید فرمێسکی خوێنین دەڕێژێ. دەڕێژێ کارە و تەواوکەری تەواوکەری دیارخەری ناو لێرە دایکی ئەو ئیە دەگەڕێتەوە لۆ دایکی چێ دایکی شەهید ناوەکەی دیار دەخا برادەری ئازاد برادەری چێ برادەری ئازاد دەرچوو لێرە کارێکی تەواوە هەڤاڵێ من هەڤاڵی چێ هەڤاڵی من بلەز هات بلەز واتە بەپەلە هات. ڕستەی چارەم قوتابی زیرەک قوتابی زیرەک. هۆنراوەکان لەبەر دەکا. قوتابی زیرەک هۆنراوەکان لەبەر دەکا. مرۆڤێت باش لە تەنگاڤیادا دەردکەڤن. ئەگەر بزانین برادەر چێ باشە چێ باش نیە، ئەگەر لە کاتی تەنگانە یارمەتیدەر بوون ئەوە وا دیارە وا هەست دەکەنەوە مرۆڤە باشە، بەڵام هەموو کەس ناتوانێت یارمەتیت بدا لە تەنگانەی، هەرچەندە مرۆڤەکی خراپیش نییە. کەواتە تۆزەک ئەو وشانە سەیرن بەڵام کێشە نییە. مرۆڤ مرۆڤێت باش لە تەنگانە لە تەنگاڤیا دەردکەڤن. پرسیاری شەش مامۆستای ئێوە کتێبەکان دابەش دەکا؟ مامۆستای کێ؟ مامۆستای ئێوە. وەکو دەبینین لێرە ی هەیە، ی هەیە، مرۆڤێت لێرە ئێ تێ هەیە، لێرە هەڤالێ، برادەری ئەوانە هەموو گرنگن. وڵاتەکەمان بە زانست پێش دەکەوێ. بە چ پێش دەکەوین؟ بە زانست. تەواوکەری کار. زانستەکە. بە زانست. برایێ، لێرە برایێ تە. چیڕۆک نڤیسیە. برا، برای تۆ چیڕۆکی نووسیە. برات چیڕۆکی نووسیە. نۆیەم، مە کتێب ژوی وەرگرت. چمان لێ وەرگرت؟ کتێبمان لێ وەرگرت. ئەمە کتێبمان لێ وەرگرت. دەشتا هەڤلێرێ بپیتە. دەشتەکە کووە؟ دەشتا، ئەو ئایە وەکوو دەشتی هەولێرێ، بەڵام بە زاراوەی کرمانجی ژوور و دەشتی هەول، دەشتا هەڤلێرێ. ئەوجە ئێستا بزانین ئەوە چمان کرد؟ لێرە دەخینینەوە. خستنە ڕوو. پێشتر ئەوەمان زانی کە ڕستە لەسەر دوو بنچینە دادەمەزرێت، ئەوە دەزانین بکەر و کار یان نیهاد و گوزارە. ئەوجا ئەگەر سەیری ڕستەکان بکەین ئێستا دەبینین بۆ وێنە ڕستەی یەکەم دایکی دایک پەیڤ پەیڤی دایک یان وشەی دایک لە ڕستەی نەک لە ڕستەی یەکەم ببورن هەر یەکەم ئەوهایە دایک، برادەر، هەڤاڵ، قوتابی، مرۆڤ، مامۆستا، وڵات، برا و مە هەر یەکەیان لەو شوێنەدا ئەرکی بکەر دەبینێ و وشەی دەشت دەوری نیهادی بینیوە کەواتە گەر بگەڕێینەوە لۆ ئەو وشانەی یان ئەو ڕستانەی پێشترێ تەماشامان کرد دەبینین هەموویان بکەرن تەنیا یەکەچان نەبوو یەکەچان نیهاد بوو کامەیان نیهاد بوو؟ وابزانم دەشتا هەولێرێ بوو نیهاد بوو بە پیتە ئەوانی دی هەموو بکەر بوون. ئەوجە ئێستا بخینینەوە. نووسرایە دایک و برادەر و هەڤاڵ و هەموو ئەوانە چنە؟ هەموو ئەوانە بکەرن، بەڵام دەشت دەشتی هەولێرێ دەشتەکە نیهادە. ئەوجە دوایە چ نووسرایە؟ نووسرایە وشەی یان پەیڤی دەڕژێ، دەرچوو، هات، لەبەر دەکا، دەرکەفتن، دەرکەڤن، دەردکەڤن، دابەش دەکا، پێش دەکەوێ، نڤیسیە، وەری گرت، هەموویان کاری تەواون، تەنیا بە پیتە لە کوت دواهەمین ڕستە بە پیتە ئەو کاری ناتەواوە. ئێستا پاشان چ بخینینەوە؟ لەو ڕستانە بێجگە لە بنچینەکانی ڕستە هەندەک وشەی دیش هەیە دەیانبینین ئەوانە چیان ناویان چیە تەواو کەرن بۆ تەواو کردنی تەواو کردن و زیادە واتای دیکە هێنراوەتە ناو ڕستەکان هەندەک جار پێویستمان بۆ وشەی دیکەیە کە تەواو کەرە هەتا ڕستەکە پڕ مانا بی. ئێستا یەک یەک ڕستەکان چا دەکەین. لە ڕستەی دایکی شەهید فرمێسکی خوێنین دەڕێژێ وشەی شەهید ناوە. دیارخەری ناوی دایکە. واتە دایکی دایکی کێ دایکی چێ دایکی شەهید هەموو دایکەک نا دایکی شەهید. چونکە واتای وشەی دایکی تەواو کردووە، دایکەکە بکەرە، بەڵام ئەگەر تەنیا دایک فرمێسکی خوێنین دەڕێژێت واتە هەموو هەموو دایکەک، لێرە دایکەکی تایبەت، دایکی شەهید. ئەوجا وشەی فرمێسک، فرمێسکیش ناوە، بەڵام ئەو جارەی فرمێسک تەواوکەری چییە؟ تەواوکەری دەڕێژێ. چ نەوعە فرمێسکەکی دەڕێژێ؟ فرمێسکی خوێنین. واتە بەرکارە. ئەوە ناوی بەرکارە. چونکە واتای کارەکەی تەواو کردووە، کاریگەری کارەکەشی کەوتۆتە سەر. وشەی خوێنینیش ئاوەڵ ناوە، هاوەڵ ناوە، دیارخەری ناوی فرمێسکە، چ جۆرە فرمێسکەک؟ فرمێسکەکی خوێنین، خوێنی لەگەڵە، چونکە واتای وشەی فرمێسکی تەواو کردووە. فرمێسک واتای دەڕێژەی تەواو کردووە، خوێنین واتای فرمێسکی تەواو کردووە، شەهید واتای دایکەکەی تەواو کردووە. کەواتە لێرە سێ نەوعە تەواو کەرمان هەیە. دەبی هەموو جارێ بزانین ئەو وشانە چ تەواو دەکەن. ئێستا بچینە لای ڕستەی دووەم. برادەری برادەری ئازاد بە یەکەم دەرچوو. برادەری کێ؟ برادەری ئازاد. ئازاد ناوە دیارخەری ناوی برادەرە وەکو ئەوەی برادەرەکەی تەواو کردبی تەواوی کردیە چونکە برادەر بکەرە لێرە لەبەر چ بکەرە چونکە دەرچوو کارەکی تەواوە دەرچوو وشەی بەیەکەم تەواوکەرە بەیەکەم هاوەڵکارە. تەواوکەری کاری دەرچووە کو دەرچووە دووەم دەرچووە یەکەم دەرچووە باش دەرچووە واتای کارەکەی زیاتر ڕوون کردیتەوە بە یەکەم دەرچووە هاوەڵ کارە ڕەنگە ئاسان نەبی بزانین هاوەڵ ناو و هاوەڵ کار کو لەیەک جودا بکەینەوە. ئێستا ڕستەی سێیەم لە ڕستەی هەڤاڵێ من بە پەلە هات یان بلەز هات، هەڤاڵ بکەرە، بەڵام هەڤاڵی کێ؟ هەڤاڵی من. لێرە من ناو نییە جێناوە، دیارخەری ناوی هەڤاڵە، چونکە واتای هەڤاڵەکەی تەواو کردیە. هەڤاڵیش بکەرە. وشەی بلەز بە خێرا. دیسان لێرە بلەز چۆنیەتی هاتنەکە کووە؟ هاتنەکە بە پەلەیە. کەواتە بلەز لێرە هاوەڵکارە نەک هاوەڵناوە، هاوەڵکارە. تەواوکەری کاری هاتە، چونکە واتای کارەکەی زیاتر ڕۆن کردیتەوە هاتیش کارەکی کارەکی تەواوە. ئێستا ڕستەی چارەم تەواو تەماشاکەم لە ڕستەی قوتابی زیرەک هۆنراوەکانی لەبەر دەکا زیرەک لێرە ئاوەڵ ناوە هاوەڵ ناوە واتە چ جۆرە قوتابیەکە سیفەتەکەی کووە سیفەتەکەی قوتابیەکی زیرەکە دیارخەری ناوی قوتابیە چونکە واتای وشەی قوتابی تەواو کردیە قوتابیش بکەرە لەبەر چ بکەرە چونکە لەبەرکردن کردا کارەکی تەواوە چ لەبەر دەکا ئەو قوتابیە زیرەکە هۆنراوەکان لەبەر دەکا کەواتە هۆنراوەکان ناوە تەواوکەری کارەکەیە تەواوکەری لەبەر دەکاتە چونکە ناوە دەبیتە بەر کار بەر کار کە زۆر زۆر گرنگە ئەوەی بزانم بەرکار چیە و هاوەڵ کار چیە؟ بەرکار ئەگەر ناو بوو، هاوەڵ کار ئەگەر وشەکە سیفەت بوو بەڵام سیفەت لۆ لۆ ناو نا، هاوەڵ ناو نا، بەڵکو هاوەڵ کار. سیفەتی کارەکەیە واتە کو غار دەدەی بە پەلە غار دەدەی کو غار دەدەی یەواش غار دەدەی کەواتە هێواش بە پەلە لێرە سیفەتی ئەو کارەیە کە کارەکە. غاری دا یان ڕای کرد. کوو نان دەخۆی؟ لە سەرەخۆ نان دەخۆی. کەواتە لێرە لە سەرەخۆ ئاوەڵ ناو نییە چونکە باسی نان خواردنەکەی دەکا بەڵکو هاوەڵ یان ئاوەڵ کارە. چونکە واتای کاری لەبەر دەکاتی تەواو کردووە بۆ وێنە لێرە هاوەڵ بەرکارە چونکە ناوە. کاریگەریەتی کارەکەشی کەوتۆتە سەر. ئەوەی ڕاستی بی زۆر ئاسان نییە ئەمن ئەوانە بزانم بەڵام تۆزە تۆزە دەتوانم فێر بم. لە ڕستەی پێنجەم مرۆڤێت باش لە تەنگاڤیادا دەردکەڤن. مرۆڤ بکەرە بەڵام چ جۆرە مرۆڤەک؟ مرۆڤێت باش. کەواتە باش هاوەڵ ناوە، سیفەتی مرۆڤەکەیە، دیارخەری ناوی مرۆڤە، واتای وشەی مرۆڤی تەواو کردووە کە وشەی مرۆڤیش بکەرە. لە تەنگاڤیاندا کەنجی چ کات؟ لە تەنگاڤیادا واتە هاوەڵ کارە چونکە باسی کاتەک دەکا کاتەکەش کاتی تەنگاویە تەواوکەری کاری دەردکەڤن چونکە واتای کارەکەی تەواو کردووە. ئێستا بێینە لای ڕستەی شەشەم. ڕستەی شەشەم مامۆستای ئێوە کتێبەکان دابەش دەکا. مامۆستای ئێوە، مامۆستا بکەرە. مامۆستای چێ؟ مامۆستای ئێوە. کەواتە ئێوە تەواوکەرە. بەڵام ئێوە چییە بە خۆی؟ جێناوە. جێناو کووە؟ لە جیاتی ناوی خۆم دەڵێم من. لە جیاتی ناوی مامۆست ئێوە دەڵێم لە جیاتی ناوتان بینم ئێوە. کەواتە من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوان، ئەوانە هەموویان جێ ناون. وە دیارخەری ناوی مامۆستایە چونکە واتای وشەی مامۆستای تەواو کردووە مامۆستاش بکەرە. مامۆستا چ دابەش دەکا؟ دابەش دەکا کارە، کارەکی تەواوە، ڕانەبردووشە. مامۆستا کتێب دابەش دەکا، کتێبیش ناوە هەر بە خۆی، تەواوکەری کاری دابەشە، کەواتە کتێب بەرکارە، چونکە واتای کارەکەی تەواو کردیە و کاریگەری کارەکەشی کەوتۆتە سەر. ئەوە ئەوە ئێستا بێینە لای ڕستەی حەفتەم وڵاتەکەمان وڵاتەکەمان مان لێرە وڵاتەکەم وڵاتەکەت وڵاتەکەمان وڵاتەکەیان وڵاتەکەتان ئەوانە مان و وڵاتەکەم ئەوانە هەموویان چنە ئەوانە هەموویان تەواوکەرن جێناویشن. وشەی مان جێناوە، دیارخەری ناوی وڵاتە. واتای وشەی وڵات تەواو دەکا، وشەی وڵاتیش بکەرە. پێش دەکەوێ، پێش دەکەوێ کارەکی ڕانەبردووە، کارەکی تەواوە و بە چ پێش دەکەوی وڵات؟ بە زانست. زانستیش ناوە بەڵام تەواوکەری یاریدەی کار دەدا کاری پێش دەکەوێ واتای کارەکە بە یارمەتی ئامرازی پەیوەندی زیاتر ڕوون دەکاتەوە. کاری پێش دەکەوێت چونکە واتای کارەکەی بە یارمەتی ئامرازی پەیوەندی بە زیاتر ڕوون کردۆتەوە بە زانست. ئێستا ڕستەی هەشتەم لە ڕستەی برایەتە چێ برایەتە چیڕۆک نویسیا برای تۆ یان برای تە لێرە برایەتە تا لێرە جێ ناوە جێ ناوە دیارخەری ناوی برایە براش لێرە بکەرە. کێ چیڕۆکەکەی نووسیە؟ برای تو. وشەی برا. تەواو جێناوەکە تەواوی کردووە وشەی برا بکەرە و چی نووسیە برایەکەت نووسیتی نویسیە لێرە نویسی کارەکی ڕابردووە تەواوە چی نووسیە چیڕۆکی نووسیە چیڕۆکیش هەر بەخۆی ناوە تەواوکەری نویسیە واتا بەرکارە چونکە واتای کارەکەی تەواو کردووە و کاریگەری کارەکەشی کەوتۆتە سەر. ڕستەی نۆیەم، مە کتێب ژوی وەرگرت، ئێمە کتێبمان لەوی وەرگرت، ئێمە، کەواتە مە لێرە بکەرە، لە هەمان کات ئێ وەکو ئێمە مە کتێب ژوی وەرگرت جێناوە مە. بکەریشە. وشەی کتێب ناوە. تەواوکەری کاری وەرگرت. چمان وەرگرت؟ کتێبمان وەرگرت. واتە بەرکارە. چونکە واتای کارەکەی تەواو کردیە. کاریگەریشی لەسەر وشەی وی جێناوە تەواوکەری بە یاریدەی کاری وەرگرتەوە وەرگرتە. مە لە چێمان وەرگرت؟ ژوی وەرمان گرت. وی جێناوە تەواوکەری بە یاریدەی کاری وەرگرتە، چونکە لە کێمان کتێبەکە وەرگرتێ لەوی وەرمان گرت، ئێمە کتێبمان لە ئەو وەرگرت. ئەدی بکەر کامەیە؟ واتای کارەکە بە یارمەتی ئامرازی پەیوەندی ژ زیاتر ڕوون کردیتەوە، بکەرەکەیان نەنووسیە لێرە بەڵام وشەی مە بکەرە، مە کتێب وەرگرت. جێناویشە یان بۆ ئێمە. دواهەمین ڕستە لە ڕستەی دەشتا هەڤلێرێ بە پیتە. وشەی هەڤلێرێ کامە دەشت؟ دەشتا، دەشتی هەولێرێ. هەولێرێ ناوە، دیارخەری ناوی دەشتە، چونکە واتای وشەی دەشتی تەواو کردیە. وشەی دەشتیش نیهادە، بکەر نییە لێرە، چونکە بە پیتە ئە لێرە ئەیەکە تەنیا کاری ڕا کاری ناتەواوە. دەشتەکە کووە؟ دەشتەکە بە پیتە. کەواتە بە پیت هاوەڵناوە تەواوکەری کاری ناتەواوی ئەیە. بە هەردووکیان دەبنە گوزارە. بە پیتە دەبتە گوزارە لەگەڵ لەگەڵ ئە. ئەوە تەواو بووین. ئێستا دەستوورەکەی بخینمەوە. دەستوورەکە چمان پێ دەڵێ؟ تەواوکەر چییە؟ تەواوکەر ئەو وشەیە یان ئەو وشانەیە کە لە ڕستە دەبینرێن بێجگە لە بنچینەی ڕستە، واتە بێجگە لە بکەر و کار، بێجگە لە نیهاد و گوزارە، شتی دیشمان هەیە کە تەواوکەرن. دیارە ئەوهایە. دیارخەری ناو بریتییە لە ناو، جێناو، هاوەڵناو، ئەگەر تەواوکەرەکە ناو بوو، جێناو بوو، هاوەڵناو بوو، ناوی لێ دەنێین دیارخەری ناو. تەواوکەری کار ئەگەر بریتییە لە بەرکار، تەواوکەری بە یاریدە، هەروەها هاوەڵکاریش دەگرێتەوە. کەواتە ئەوە تەواوکەر زۆر زۆر ئاسان نییە پێویستمە ئەمن ڕەنگە زۆر زۆر پێویستم بی لەو بابەتەی زیاتر ڕاهێنان بکەم شت فێر بم هەتا بتوانم وشەکان لەیەک جودا بکەمەوە. ئەوجە لێرە نووسرایە ئامرازی دانە پاڵ واتە ئەو تەواوکەرە بە چ دەزانین تەواوکەرە؟ ئەوە دەگەڕێتەوە سەر بە کامە زاراوە کوردیەکەی خۆمان دەنووسین. ئەگە بە زاراوەی کرمانجی خواروو نووسیمان ئەوە زیاتر بە وشەی بە ئامرازی دانەپاڵ ی و ئا بەکار دەینین واتە بۆ وێنە دایکی شەهید ی دایکی بەڵام ئەگەر بە کرمانجی ژووروو بنووسین دەڵێین دایکە شەهیدی. یان دایکێ شەهیدی یان دایکێت شەهیدی دایکێن شەهیدان ئەوە زۆر ئامرازی دانەپاڵ هەیە دیارخەر ئامرازی دانەپاڵ و دیارخەر کەواتە دەبی بزانین ئایا چ زاراوەک کوردیەکە بە چ زاراوەکی نووسرایە و ئامرازی دانەپاڵ چەند جۆرە بە پێی نووسین بە زاراوە لە کرمانجی ژوور و زارا ئامرازی دانەپاڵ زیاترە دیارە هەرچەندە زیاتریش لە ئی و ئە هەیە. هەتا لە کرمانجی خوارووش، بەڵام هەموویان لێرە نەنووسیە بەداخەوە. بە کوردیش هەیە دایکانی ئەگەر بۆ وێنە کۆمەڵ بوو کەواتە تەنیا ئی نییە ڕەنگە شتی دیش هەبی. ئەوە دەستوری تەواوکەر. دەستوری تەواوکەر بەو جۆرەی بوو. ئەمن لێرە ڕادەوەستم چونکە هەست دەکەم وانەکە دوور و درێژ دەبی. ئەو ڕاهێنانە تۆزە تۆزە بە بە دوور و درێژی لەوانەی داهاتوو باسیان لێوە دەکەم. هەتا ئەو کات هەر خۆش بن.